دڵنیایی لە هەرێمی کوردستان بە شێوازێک کە ئێمە مامەڵەمان لەگەڵ کردواتە کۆمپانیای کەرتی گشتیمان هەڵوەشاندەوە کردمانە بە ڕێوبەرایەتی گشتی. ئێستا داوا دەکرێتەوە دووبارە کۆمپانیای کەرتی گشتی دابنرێتەوە، یعنی ئەمەلیەیەکی ترە. ئەمە خاڵێک. خاڵی دووەم ئەوەی کە پێویستە ئێمە کاری لەسەر بکەین و ینی وەکو بیرکردنەوە تەوەجوهێک دروست بوو لە هەرێمی کوردستان کە کەرتی تایبەت بە تەنیا دەتوانیت کارەکانی خۆی بکات. بەڵام خۆی لە ئەساسدا تەجروبەی کۆمپانیای کەرتی گشتی ئەمە تەنها لە وڵاتە دواکەوتووەکان یان گەشە سەندووەکان نییە، لە هەموو وڵاتانی دنیا بە تایبەت ئەوانەی کە ینی وڵاتێکن دەیانەوێت کەرتێکی دیاری کرا و بەرەو پێش ببن کۆمپانیای کەرتی گشتی بەڵێ وەکێک لە پانێلەکانی یەکەمین کۆنفرانسی دڵنیاییە لە شاری هەولێر کە ئەمڕۆ لە شاری هەولێر دەستی پێکردەوە بۆ یەکەم جارەم کۆنفرانسە بەڕێوە دەچێت بە سپۆنسەری میدیایی کوردستان 24. کۆنفرانسەکە کۆمەڵێک بابەتی گرنگ لە خۆی دەگرێت بە تایبەتی لە بواری کەرتی دڵنیایی. وەزارەتی دارایی و ئابووری ئەم کۆنفرانسەی ڕێکخستووە بۆی کە لە درێژەی گەشەکردنی بازاڕی دڵنیایی لە هەرمی کوردستان بتوانن سەرنجی کۆمپانیا بیانی و ناخۆییەکان ڕابکێشن بۆ ناو هەرمی کوردستان بۆی کە بتوانن دەهاتی تاک کۆمەڵگە و کۆمپانیەکان و دەهاتی گشتی زیاد بکەن. هاوکات سەرمایەی لایەنی دڵنیایی خواز لەلایەن کۆمپانیەکانی دڵنیاییەوە لە بواری بۆ بەرهێنان بخرێتە گەڕ لە هەرمی کوردستان. ئەم هەنگاوە بۆ بواری ئابووری هەرمی کوردستان گرنگ دەبێت بە تایبەتی کە ئەم پرسە بۆ هەرمی کوردستان گرنگ بووە. دەگەڕینەوە کۆنفرانسەکە و پانێلەکە دەبێتەوەی کە بتوانن ڕۆلیان هەبێت لە پێشخستنی کەرتەکە بۆیە کۆمپانیای کەرتی گشتی ئەم ڕۆلە دەبێنێت بۆ سەرپەرشتی کردنی بابەتەکە و لەسەر گرنگی ئەم بابەتەی کە پەیوەستە. بەڵام بەداخەوە لە عێراق بە گشتی تەجروبەی کۆمپانیای کەرتی گشتی بە عام فەشەلی هێناوە لەبەرەوەی لە چوارچێوەی قطاعی ئیشتراکی ماوەتەوە و لە هەمان کاتیشدا بووەتە بارگرانیەک لەسەر بودجەی گشتی. بۆیە ئەگەر تۆ سەیری زۆربەی کۆمپانیاکانی کەرتی گشتی بکەی خەرجیان زیاترە لە داهاتەکانیان. ئەمەش بووەتە سەبەبێک کە ئێستا تەنانەت لە عێراقیش پێداچوونەوە بە پرسی کۆمپانیای کەرتی گشتی دەکرێت بۆەوەی کە پێداچوونەوەیکی پێ بکرێت و بەشێکیان دەمج بکرێت، بەشێکیان هەڵوەشێتەوە، بەشێکیشیان بەڕاستی دووبارە ڕێکخستنەوەیان بۆ بکرێت. بۆیە ئێمەش لەو چوارچێوەیە دەبێت لە چوارچێوەی گشتی کار بکەین. خاڵی سێیەم کە من دەمەوێت ئاماژەی پێ بکەم، ئەویش کێشەی قانونیمان هەیە. ئێمە یاسای 21 ساڵی 1997مان هەیە. ئەم یاسایە یاسای دامەزراندنی کۆمپانیای کەرتی تایبەت و تێکەڵاوە. بەڵام یاسای ژمارە 22 ساڵی 1997 طبعا 21 لە هەرێمی کوردستان بەرکار بووە، لەلایەن پەرلەمانی کوردستان بەرکاریان کردووە و ئینفاس کراوە. بەڵام یاسای 22 ساڵی 1997 کە یاسای دامەزراندنی کۆمپانیای گشتیە لە هەرێمی کوردستان ئینفاس نەکراوە. بۆیە ناتوانین ئێمە کۆمپانیایەکی کەرتی گشتی دابنێن ئەگەر هاتوو بۆ نمونە ڕاستەوخۆ بڵێن پشتگیریەک بۆ ئەم بابەتە نەکرێت، چونکە لە ڕووی یاساییەوە. ڕاستە ئێمە بانکی نیشتیمانماندانە وەکو کۆمپانیایەک، بەڵام لەلایەن ئەنجومەنی ئابووری یان ئەنجومەنی وزاری ئابووری عێراقەوە پەسەند کرا و کاری لەسەر کرا و ئێمە بە تەواوەتی ئەم پرۆسەیە لەگەڵ ئەنجومەنی وەزیرانی عێراق کارمان لەسەر کرد بۆ پەسەندکردنی بانکی نیشتیمان و ئێستا بانکی نیشتیمان مۆڵەتەکەی وەرگرتووە. بەڵام ئەگەر بمانەوێت کۆمپانیای دڵنیایی لە هەرێمی کوردستان وەکو کۆمپانیایەک بە پێی یاسای 22 ساڵی 1997 دابنێن، یان دەبێت چاوەڕوانیەوە بین کە یاساکە لە هەرێمی کوردستان ئینفاس بکرێت، یان دەبێت دووبارە هاوشێوەی بانکی نیشتیمان داوا لە ئەنجومەنی وەزیرانی عێراق و ئەنجومەنی وزاری ئابووری بکەین کە پەسەندی ئەم پرۆژەیە بکەن لە هەرێمی کوردستان ئێمە کۆمپانیاکە دابنێن وەکو ئەساسێک بۆ ئەوی ببتە بنەمایەکی کارکردن لە داهاتوودا کاری لەسەر بکرێت. بۆیە ئەمەش کێشەیەکی قانونی ترمان هەیە کە ویستمان باسی بکەین. خاڵی کۆتاییم کە دەمەوێت ئاماژەی پێ بکەم بریتیە لە مەسلەی عەقلیەتی مەرکەزی
لإدارة داني كرتي دارائي بقشتي لعراق أويك أستاذ رزبوه بو نمونا تأمينك لبنكي ناوندي عراق كراوه بو قشت كومبانيا كاني تأمين دليل دبت وديعاكانتان للاي ديواني تأمين دابنين بويا رول حكومتي هرمي كردستان چي دبت اگر ليرا كومبانيا كاني تأمين ومعملة لقل كومبانيا كاني تأمين بكتو دوري چي دبت لويكا برغريلا ما في هاولاتياني هريمي كردستان بكت اگر هاتو لبروسي بيدانوي تأمينو أماما طبعا أم تأمين موايكر كيشما مدرس بلبيني وزارتي دارائي وديواني تأمين عراق بو چونك ايما داواي وديعا ما اندكرد واوانيش داواي وديعا اندكرد ايما داواي رسمي طابع ما اندكرد اوانيش داواي رسمي طابع اندكرد اما نهموي بو تبارغراني براسي بو كومبانيا كاني تأمينو اغاش من لي چونك كومبالي دواکاریان هنا و به شکل دواکاریانه دواکاری کی راز بو لوی کنات وانن ودی ابون مون یک لسرسی لسرمای خویان بخنه ودی ا بدو جات لهریم کوردستان و لبغداد و ام پرسانه بر راستی دبن بوردی لگل حکومت اتحادی کاری لسر بکین بوردی چار سر بکین بو او ام باسی کمپانیای نشتیمانی بکینو و به شوازی کی گشتي کار لسر بکین ما باقیه کی تر بتصوری من إلزام كردني لم باردوخة إلزام كردني خلق بوچ أويكا سيارة بيت أويكا تندرسي بيت أويكا بيوز بيت بقش بواركاني تأمين بطيبت لاني هندسي براسي بيوستي بسقامجيري كي آبوري هيا بيوستي بسقامجيري كي لروي داهات ولروي داراية ولروي قانوني وجنغي كي قانوني ريكوبي هابد بو اي بتوانين ام خالانا بسبينين وكويكا لانجمني وزيران در بچيت يام برياري كي پيدر بچيت يام لچوارچوي قانون ريك بخي واويكا هي مثلا بونمون لتندروستي سبي بونمون ايما اگر بريار بدين الزامي بيت تاميني صحي الزامي بيت لسر هر هاولاتيك دبيت تو وكو وزارتي داراي او ابوري دراستي چوارچوي گشتي داهات و دخلي خلق بكي وتأميني أو بكي كتاچن إما طبعاً أنك تنهى لها نمي كردستان بلكو لعراقي شوية چونك أقل سيد العراق بكي ببي قصي وزيري كاروباري كومالاتي نزيك 7 مليون كس موچي توري پاراستني كومالاتي ورقرن باشا أقل موچي توري پاراستني كومالاتي ورقرن چون دتوانيت اشتراك بكت للتأميني الصحي بونمونا چون دتواني اشتراك بكت لنبوارانا بويا براسي لو چمكاني كبكار ديد لا انشورانس و سيكوريتي چونك دو چمكي جاوازة لا مسلي ضماني اجتماعيتها تأميني اجتماعيتها اما نه همویان پیوسته به تواوکاری یکتر کار بکن هرچند ایمل هریمی کردستان براسی خوشبختانه اوی که پیوسته به زمانی اجتماعی به تایبتی کریکاران هنگاوی که زور زور باشچوینه تا پیش و دهاتی زمانی اجتماعی به تایبت با کریکاران زور بوا و به حکم یاساش با نمونه که دکتر راهیل دواتر لگل وزارتی تندرسی و وزارتی کار دبید دراست بکن چون که بشک لو دهاتی که دهاتی صندوق زمانه دلید بو کاروباری تندرستی بکار دید بطایبت لتندرستی کری کاران امش چوارچوی که دتوانین لدهاتو ده بیکو کاری لسر بکن فاس یوادار بزرد رجم نکده خوتو و پیکات سبارد بچه شکانی نیوان عراق و هرم او پانلی دو من بو اختصاص کردوا دو برز للاين ام او ک برز بروبری گشتي ديواني بروبری گشتي تامينه للايما لولا بروبری گشتي ديواني تامين داخله به وروها بروبری گشتي تزيل شركات للايما و بغداد يعني برابر يک نظيره كان ماشي و دارين به کو چاره سر بكن ان شاء الله بالای برای چون یکمین کنفرانسی دنیایی ل شاری هولیر یک کل پنل کام برای دچه تایبت بدام از زندنی کمپانی دنیایی او هروها او پش کوتنانی که هریمی کردستان ایبت ل رگ دام از زندنی هم کمپانی او برای چون کنفرانس کان او بدستی بهند و اسپانسری میدیای کردستان 24 کنفرانس ل شاری هولیر برای دچه